ئەو شەپۆلە باشە بەفر و باران و سەرمایی کە پێشتر باسمان کردبوو لە ڕێگەی ڤار میدیاوە گەشتووە و دەست پێکات. سڵاو لە ئازیزان و خۆشەویستانی تۆڕی میدیایی ڤار میدیا لە هەر شوێن و جێگایەکەن سڵاوتان لێبێت. شەپۆلێکی باشی بارانبارین کە سەرچاوەکەی دەرێ ناوەڕاستە لە ڕۆژی شەممەوە 27 مانگ ناوچەکانی هەرێمی کوردستان ئەگرێتەوە. لەگەڵ هاتنی ئەم شەپۆلە بارانبارینە بارەستە هەوایەکی ساردی شتێکەڵ بە شەپۆلە بارانبارینەکە بێت و لە هەموو ناوچەکانی ژەگەری بارانی باشەیە لەسەر تاسەری ناوچەکانی کوردستان. پلەکانی گەرمە 8 تاوەکو 9 پلە سیلیزی دابەزێ هەر بۆیە لە ڕۆژی یەکشەممە و هەروەها ڕۆژی دووشەمە بەتایبەتی شەوی دووشەمە لەسەر سێشەمە و هەروەها سیوەکی مانکە ئەکاتە شەوی سەری ساڵ ئەگەری بەفربارین هەیە لە زۆربەی ناوچە شاخاوەکانی هەرێمی کوردستان و هەروەها ئەو شارانی کە ئەکەونە دامێنی چیاکانەوە بەرزیان لەسەروی 850 متر لە ئاستی ڕوودەریاوە بەرزە ئەگەری بەفربارینیشان هەیە واتە سۆران و تەنانەت سلێمانی و هەروەها بیارە و تەوێڵە و چوارتا و ماوەت و پێنجێن و سۆران و ڕواندز و هەروەها مێرگەسوور و شیلاجزێ و ئامەدی و بامبڕنێ و کۆڕەک و سەفین و گربچنە و هەروەها بەرزایەکانی سەنگا و هەروەها قەرەداغیش ئەگەری بەفربارینیان هەیە واتە شەپۆلی بەفربارین بەڕێوەیە و پشت بەخوای گەورە تەواوی ناوچە شاخاوەکانی کوردستان و بەشێک لە سنتەری شارەکانیش بەرگی سپێ پۆشن و بەتایبەتی ئەو شارانەی کە ئێستا ناوم بردن و هەروەها ڕێژەی بارانبارینش لەو ناوچەی کە بەفریتیانە بەرێت دڵخۆشکەرە و کەمترین بڕی باران 25 میلیمتر باران و زۆرترین بڕی بارانبارینیش 80 میلیمتر بارانە بێت و هەندێک کات خێرایی با چالاکە و هەواکەی زۆر ساردە و لە ئێستاشەوە خۆتان ئامادە بکەن هەم بۆ سەرما هەم بۆ شەڕە تۆپەڵ بە چەترەکەی ڤارەوە بڕۆن بۆ نێو شەڕە تۆپەڵ و دیمەنی جوان تۆمارکەنەوە هەندێک کات کەشوهەوا ئاسایە بێتەوە ئەمە کاتی ئەم دۆخە چونکە لە دوایەوە دووبارە بەفرباران دەست پێکاتەوە بە تایبەتی لە دوای شەوی سەری ساڵ و ئەو بۆ مناسبەی کە لە سەری ساڵ ئەنجامەدرێت لە دوایەوە ئەگەری هاتنی قۆناغی دیکەی شەپۆل هەیە کە پشت بەخوا بەفریشی پێیە جا بەو ڕۆژانی کە باسم کرد لە ڕۆژی شەممەوە هەتاوەکو سەرەتای ساڵی تازە هەرێمی کوردستان لەژێر کەشوهەوایەکی ناسەقابگیری بەفر و باران و سەرما و چالاکی باە والله ئەعلەم هەر لە ئێستاوە خۆت ئامادە بکە و ئەم ڤیدۆشەوە بینێرە بۆ هاوڕێکەت بڵێ ئەوە لە ڕێگەی ڤارەوە ئەو مژدەیە ببیستە و بەفربارین بەڕێوەیە هەرشان